پێغەمبەرمان علیە الصلوة والسلام بەلای زەلامێکا تێپەڕی دەیوت اشهد ان لا اله الا اللە، پێغەمبەر علیە الصلوة والسلام فەرمووی خرجت من النار، تۆ ڕزگارت بوو لە ئاگری دۆزەخ. عەتائی کوڕی ڕەباح ڕەحمەتی خوای پەروەردگاری لێبێت دێتە لای ئیمام ابن عەباس، ئیمام ابن عەباس تەرجومانی قورئانە و موفەسری قورئانە، سەحابەی پێغەمبەری خوایە صلی اللە علیە وسلم، دێ لێی دەپرسێت واتای ئایەتێکی لێ دەپرسێت، ئەو ئایەتەیە کەوا لە سوڕەتی غافر ئایەتی 3 کە پەروەردگارمان دەفەرمێت غافر الذنب وقابل التوب شدید العقاب. عەتائی کوڕی ڕەباح دێ دەڵێ ئەی ابن عەباس، خودای پەروەردگار لە سوڕەتی غافر دەفەرمێت غافر الذنب، واتە پەروەردگارمان تاوانپۆشە، لە تاوانەکانت دەبورێت، وقابل التوب، تەوبە لە بەندەکانی قبوڵ دەکات، و شدید العقاب، ئایا پەروەردگارمان بەرامبەر کێ غافر الذنب و قابل التوب و شدید العقاب؟ بەرامبەر کێ تاوانپۆشە؟ بەرامبەر کێ تەوبە قبوڵ دەکات؟ و بەرامبەر کێ سزای توندە؟ ابن عباس کە موفەسری قورئانە فەرمووی چی؟ فەرمووی غافر الذنب لمن قال لا اله الا الله وقابل التوب لمن قال لا اله الا الله وشديد العقاب لمن لا يقول لا اله الا الله. فەرمووی، پەروەردگارمان تاوانپۆشە بەرامبەر ئەو کەسانەی کەوا دەڵێن لا الە الا اللە، پەروەردگارمان تەوبەی ئەو کەسانە قبوڵ دەکات کەوا دەڵێن لا الە الا اللە، وە پەروەردگارمان سزای توندە بەرامبەر ئەو کەسانەی کەوا ناڵێن لا الە الا اللە و باوەڕیان پێی نیە.